سڵاوت لێبێ لەبێتەوە هەمی کارمەندە جوانی خیشکێ باشی باس دەکەم ئیمان خان تۆ چۆنی تاوەکو خودش تارازی بێرەگە سڵاو بۆتەوە بۆ سپاسی بەرنامەتە باس بۆ تۆ سڵاو ڕێز بۆ تۆ بۆ تاوی خەڵکی بادینان لەکوێوە لەگەڵمانی ئیمان کوێ بادینان بەلێ تۆ ئاکرێ ئاکرێ بەلێ دەنگ و باسی ئاکرێ والله الحەمدولله بارانێکا خۆشیاتێ بارانێکی خۆش لە کەرکووکیش بارانێکی زۆر خۆشباری ئەمڕۆ ئیشەڵڵا بارانە ڕەحمە بیتن ئیشەڵڵا ئیشەڵڵا ئیمان خان ئیمان تاریکاریان بکە بەسەر چاو چاوت تا گەستن ئیمان خۆتان ئامادە کردو بۆ جەژن ئەرێ والله الحەمدولله ما ئامادەکاریت کرین باز بۆ خودی ئیشەڵڵا جەژنە خێر و خۆشیە بی و خودی تاعاتە عیبادەت هەمی مسلمانێکی قەبیل کردی ئیشەڵڵا ئیمان کولیچە چێ کریە والله مەلبەرە کوچێکەی بەس هێستا مە چێ نەکریە زۆر باشە ئیمان خەڵکی ئاکرێ لە ڕۆژانی ئاسایە جلی کوردی لە بەرەکەەوە جلی ئاکرەی زۆر زۆر جوانە لە جەژنیشا جلی کوردیت کڕیوەتۆ خودێ خیشکە عەزیز ئەخۆ بەس جلکێ کوردیت کەمە بەرخۆ جلکێ دیهە ناکەمە بەر دەستمە عادەتە یعنی هەمی بوونەوە هەمی تشتێکی بەس جلکێت کوردی کەنە بەرخۆ جلکێ دیکەم فەرسینە زۆر جوانە جاجلی کوردی ئیمان ئەکید جلی کوردی زۆر جوانە بۆ هەموو کاتەکان جاجلی لای بادینان هەر زۆر زۆر جوانترا والله ڕاست بێژیەت وەزی جوانن والله وایە ئیمان بەڵێ باکەمە گفتوگۆ بکەین من و تۆ دێڵە ئەفخزمەت بەمە ئیمان گیان بەڵێ شەوانی ڕەمەزان دەرەچوونە دەرەوە ناوەڵە ئەس نادەرکەوم هەر مۆڵێت بم هەر لە ماڵەیە بین لە شتاف بێت یاخوا ئیمان بچین لای پرسیار ئامادەی ئیشەڵڵا فەرمە یاری تۆپی دەست لە چەند یاریزان پێک هاتووە 5 6 یاریزان 7 یاریزان 8 یاریزان لەگەڵ وەرزشە باشی والله ئەس باشنینم بەس برایم باشە هەرزار نابۆ من دوبارەکە خیشکە یاری تۆپی دەست لە چەند یاریزان پێک هاتووە 5 یاریزان 6 یاریزان 7 یاریزان 8 یاریزان ئەبێ بێزم 5 بەستی هاریکاریان بکە 5 بەڵێ ئیمان بیگۆڕە بلا 6 بیت هاوکاریت ئەەکەم چەند 6 وەرئەگرین بەداخەوە ئیمان وەڵامەکەت هەڵە بوو کاتێکی خۆش بۆ تۆ خوارد لەگەڵ